وەڵاهی لە ئینسانی نوێژنەکەر سپڵەتر و بێوەفاتر نییە زۆر سپڵەیە زۆر بێوەفایە خوای گەورە دەفەرمێ قتل الانسان ما اکفر ئەی ئینسان بە کوشت بچی باشە بۆ ئەوەندە بێوەفای بۆ ئەوەندە سپڵەی بۆ هیچ لەبەرچاو نییە مرۆڤێک لە دنیادا چاکەیەک بەرامبەرەکە خۆت بە قەرزار و شەرمەزاری دەزانی باشە خوا ئەم هەموو ناز و نیعمەتەی پێ بەخشیوی خۆت بە شەرمەزاری لای خوا نازانی چاوەکانت بای چەند دەفتەرە بای چەند دەفتەرە گورچیلت دڵت نازانم کوێت بۆ شەرم لەخوا ناکەی بۆ لەخوا ناترسی بۆ بە خۆتا ناچتەوە إن الإنسان لربه لكنود خوای گەورە دەفەرمێ ئینسان بەرامبەر بە پەروەردگاری سپڵە و بێوەفایە بەڵام بەرامبەر بە مرۆڤەکان وان نییە لەبەر چاوێتی فڵانکە چاکەی لەگەڵا کردووم ئەی خوای گەورە چاکەی لەگەڵ تۆ نەکردووە تۆ لەبەر چاوت نییە ئەوەندە متەکەبیری ناتوانی سەجدە بۆ خوا بەری بچی دوای سەتەکە بۆ کوێ هەر مردن نییە ئەی باشە دوای سەد ساڵەکە هەر ناڕۆی بۆ محاسبەی قیامەتت بۆڕە سەیری مێژووکە کاتی خۆی خەڵک فەقیر و هەژار بووە هەر لە سەردەمی باوباپیری ئێمەدا خەڵکی جلی خامی لەبەر دەکرد خامیانەکرە جل و بەرگ چەنها کەس هەبوونە کفنیان دزیوە کفن دز بوونە کفنەکەیان لە مردوەکە کردوتەوە فڕۆشتویانە زۆرێک لەوانە کە تۆبەیان کردو گەڕانەوەتەوە بۆ لای خوا دەڵێن زۆرێک لە کەسەکان کە مردوونە ناژراون بۆ شەوەکە یا بۆ بەیانەکەی چوونەتە سەری قەبرەکەی ئێمە هەڵداوەتە سێکن ڕووی لە قیبلە وەرگەڕاوە نعوذ بالله تۆ لە دنیادا ڕوو لە قیبلە ناکەی ڕوو لە خوا ناکەی ناترسی لە قەبرەکەدا خوا ڕووت لە قیبلە وەرگەڕێنێت چونکە تۆ شایستەی ئەوە نیت ڕووت لە قیبلە بێ چەنەها کەسمان هەڵداوەتەوە قەبرەکەی پشتی لە قیبلە بووە ڕۆژی پێشوو یا شەوەکەی نێژراوە ڕووی لە قیبلە بووە ئەوە بەرەبوومی تاوانە بۆ نوێژ ناکەی بۆ کەم کەمتەرخەم و خەمساردی لە نوێژەکانتدا تۆبە بکە بگەڕێرە بۆ لای خوا دڵنیا بە ڕۆژێکی سەخت لە پێشمانە ڕۆژێک لە پێشمانە بە ڕوت و قوتی حەشر دەکرین دەی با بە خۆماندا بچینەوە ئەگەر خوای گەورەتان خۆشەوێ ئەگەر شەرم لە خوا دەکەن و لێی دەترسن خوشکەکانم براکانم بگەڕێنەوە بۆ لای خوا لەمەولا خۆت لە نوێژ نەکەری بپارێزە با لە ڕۆژی قیامەتە واللهی ئینسانی ئیماندار ئەگەر بەڕاستی تۆبە بکە پ ساڵ 100 ساڵ بژی یەک نوێژی نافەوتی بەڵام ئینسان تۆبەکەی درۆی نەبوو ڕاستەقینە نەبوو نوێژەکانی بەلاو چەپ و ڕاسا دەفەوتێنێ لە ڕۆژی قیامەتا لای خوا شەرمەزارە بی ئەگەر خۆت باش نەکەی دڵنیا بە لە محاسبەی خوا خۆشەویستی خوا فەرمی صلی الله علیه وسلم هەر کەسێ لە نوێژە ڕزگاری نەبێ تیاچێت فقط خاب وخسیرە ئەوەی لە محاسبەی نوێژ ڕزگاری نەبێ و کەمتەرخەم بێ خەسارەتمەندە و دۆڕانویەتی جا ئەمڕۆ زیندووی پێت خۆشە بیبەیتەوە یا بیدۆڕێنی ئەگەر پێت خۆشە بیبەیتەوە ئاگا لە نوێژەکانت بێ لەبەر هیچ شتێک مەیفەوتێنە نە لەبەر کەسابەت نە لەبەر دنیا نە لەبەر هیچ شتێکی تر.